چۆرش حاجیم کاتت باش وەڵامی ئێوە یاخود با بڵێن قسەی بزووتنەوەی گۆڕان لەسەر دامەزراندنی ئەم سەرکردایەتیە چییە؟ ئێمە لە بزووتنەوەی گۆڕان دامەزراندنی یا ڕاگەیاندنی ئەو سەرکردایەتی سیاسی ئەمڕۆ باسکراوە بە تەواوی ڕەت دەکەینەوە، چونکە ئەم سەرکردایەتی کە ڕایانگەیاندووە هیچ شەرعیەتێکی نییە و پشتیوانی یاسایی نییە و ئەمە گەڕانەوەیە بۆ دواوە بۆ سەردەمی شاخ و بەرەی کوردستانی کە هەلومەرجی ئەوسا لەگەڵ ئێستا زۆر جیاوازە. خەڵکی کوردستان چاوەڕێی ئەوەی دەکرد کە دامەزراوەکانی هەرێمی کوردستان بە نیشتیمانی بکرێن، تۆکمە بکرێن، لە بری ئەوە ئەنجومەنێک دادەنن، سەرکردایەتیەک دادەنن بۆ پەراوێزکردن و فەرامۆشکردنی ڕۆڵی دامەزراوە نیشتیمانیەکانی هەرێمی کوردستان. لە ئێستاە لەم قۆناغیا بە تایبەتی کە ماوەیەکی زۆر کەمی ماوە خولی چوارەمی پەڕەمانی کوردستان و هەڵبژاردنەکانی خولی پێنجەم دێتە پێشەوە، ئێوە پێتانوانیە ئەم ئەنجومەن و کۆمیتانەی دروست دەکرێ بۆ لە برو جێگەگرتنەوەی مەبڵێن دەستگا دام و دەستگا شەرعیەکانە لە هەرێمی کوردستان؟ لەسەردەمی کودەتاکەی سەر پەرلەمان و داخستنی پەرلەمانی کوردستان و بڕیاردان لەسەر ریفراندۆم و ئەنجامدانی ریفراندۆم بێ تاوتوێکردنی هەلومەرجەکە و هەلومەرجی ناوخۆیی و دەور و پشتیش، هەموو ئەوانە کۆمەڵە بڕیارێکن کە سەرکردایەتی حیزبە دەسەڵاتدارەکانی کوردستان داویانە بێ گوێدانە عەقڵ و منتیق و بیرکردنە و تاوتوێکردنی ئەو بڕیارانە کە لە بەرژەوەندی خەڵکی کوردستاندایە، بۆیە ئەمەش بە دوور نابێنین کە دوور لە لۆجیک و دوور لە بەرژەوەندی خەڵکی کوردستان بڕیاری ئەوە بدەن کە پەرلەمان هەڵبژاردن نەکرێ، پەرلەمان درێژ بکرێتەوە، پەرلەمان تەنیا بەکار بێنن بۆ تێپەڕاندنی ئەو بڕیارانی کە ئەوان خۆیان دیدن.